بەخشندە و میهرەبان، ئازیزان و خۆشەویستان، ئەوشە شەوێکی یادگاری و خۆشە، ڕێکەوتی 2 ی 10 ساڵی 2019. ئێمە کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک، دانیشتن بۆ سازدانی ئەزیز خزیلانە بۆ هەردوو برای زێد ئازیزم، کاکە ئادەم شاوێسی و کاکە شاڵاو خەیلانی خۆشەویست. پێشکەشە بەو دۆستە خۆشەویستانەیان، کاکە حەمە تیتۆ، کاکۆی گەوران، کاکە ڕەوەزی حەسەن مەلای، کاکە قوتیل فەڕەنسی، کاکە خەلۆ فەڕەنسی، کاکە ڕابەر خۆشناو، کاکە عومەر نینۆ، کاکە ڕێکان ئەڵمانی، حەمەی ئەسمەرێ. پێشکەشە بە سوورەی ستەمبۆڵی و بە یادی ڕەنجە فەڕەنسی و سەمیر هەنارەیی لە زیندان تەمەنای ئازادیان بۆ دەکەین. بە یادی کاکە بارزان بەریتانی خۆشەویست. ئەو ئاهەنگە پێشکەشە بە کاکە هونەری ئابە و کاکە مامە چاوشین، کاکە گەیلان درایڤەر، کاکە هاوشاری خۆشەویست، کاکە حەمە ساڵەیی، کاکە چیۆی دیڤۆ خۆشەویست. سەرپەرشتیاری ئەو ئاهەنگە کاکە جوتیار ئازادی خۆشەویستە، بە دەست و پەنجەی ئۆرگژەن مامۆستا زانیار کوردی. هەرچی وێنەگرتنەکەی دەکەوێتە سەرشانی کاکە هەڵبەت بەنچی خۆشەویست، بە دەنگی براتان ئامانجی زیواد. پێشکەشە بە کاکە موئمین یاخی و کاکە عەتەم یاخی خۆشەویست، کاکە ڕێبین گردەسۆری. ئومێدەوارم بە دڵی بینەران و بیسەران بێت. شاد بن. ئای دەڕوا خۆی دەلەنجێنێ، دەڵێ چین و ماچینە بوو. ئای دەڕوا خۆی دەلەنجێنێ، دەڵێ چین و ماچینەم، هەرچەند جاری دەیدوێنم زاری بە پێکەنینەم، خۆشە و گەر نەیماسکەی شیرنە دەڵێی هەنجینەم، هەر حەز دەکەی نیگای کەی هەنجوان و خوێ شیرینەم، ئەگەر ڕۆژێ نەیبینێ بەندە پەست و خەمگینەم، دەرێ دێمە سەرکانی دە تۆش وەرە بمبینەم، لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر یەکە و چین چینەم، لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی سێوی گەیینەم، لە دووری ئەو کچەی دەمرم بەشم گریان و شینەم، پایزێ دەچمە لاوای لێم بڕوا ئەو هاوینەم، دایمە لە مزگەفتێیە بابی هێندە بەدینە، پێم وا ئەو کچەم ناداتێ لە خۆڕا لێم بەقینەم. ئای ئاگری بەردان لە جەستەم، عیشقی لە شێوەی گڕەم. ئای لە تاو جوانی نازەنین بە دایم دڵم پڕەم. ئای دەڕوا خۆی دەلەنجێنێ، دەڵێی بەرخ و کاوڕەم، داوای ماچی لێ دەکەم پێم دەڵێ لاچۆ کوڕە، لەبەر چییە نازانم نازانم نازانم، لەگەڵما سارد و سوڕە، بەندەش لە تاو جوانیەکەی بەدایم مات و هوڕە، هۆشە سەر کوڵمەی ماسکەی دەڵێ یاقوت و دڕە، پێی دەڵێم نازەنینم جارێک سەرت هەڵبڕە، دە تۆ لەگەڵم بدوێ جارێک هەستت دەربڕە، دەڵێ ئاماز خۆشمەوێی بۆ دووریت دڵم پڕە، نایەڵی بێمە ژوانێ داکم هێندە من زڕە، بۆ ئادەم شاوێسی بژی ئەو شێرە کوڕە، کاک شاڵاوی خەیلانی پێم نەڵێ سارد و سوڕە، جوتیاری ئازادی ئەتۆش سەرت هەڵبڕە، ئەتۆش سەرت هەڵبڕە. ئای بەژن و باڵای ببینم لەگەڵ زینای نێو چاوی. ئای وەک ئەمریکای وەک ڕوسیای جاسوسم لە دووداوی. ئای یاری دەڵێی هوڕەی لۆکەی هەلاجاڵی پێچاوی چاوی ئەو دایکە شوێر بێ دەتنێرێتە شیناوی دەست و پەنجەی قەرەشتیم ڕەش بەل لەبەرە هەتاوی دەوەرە ئاوێزانت بم کارما بزێ زور گەزراوی هەڵت دەگرم و دەڕۆم دەچمە هێلەوە سیاوی بۆ ئادەم شاوێسی بەسڵامەتێ شاڵاوی بەندی عەمەد پیتۆیە بە بەرزی دەینم ناوی شادی کاکۆی گەورە دەستوریان لەسەر داوی ڕەوەزی عەسەن مەلای ماچ دەکەم مەرد و چاوی. ئای بە ڕۆژان دەڵێ ڕۆژە مانگی چاردەیە شەوێ. ئای تاریک و ڕەشی کاڵە لەگەڵ ڕووی ڕێ ناکەوێ. ئای خۆزگەم بە پێم پەهلەوی لەسەر سینگی دەخەوێ جاگەر قەولم پێ دەدەی بۆت دێمە ژوانی شەوێ چاوت وەک چاوی بازی ڕوومەت دندوشی کەوێ لەمن و لە کابرای مێردت کامیانت خۆشتری دەوێ زانیار بەر نەشەی لێ دەدەیڵە تا نیوەی شەوێ بێ بەڵا ئەبێ ئادەم قەزای لەو چاوەم کەوێ لەگەڵ شاڵەو خەیلانی یەکتریان زۆر خۆش دەوێ بۆ قوتیل فەڕەنسی بوویتە بازی نێو ڕەوێ شاد بێ خەلۆ فەڕەنسی ئەو بەندەی لە بنی دەوێ قاچاخچی ئەو مەشهورە و کەسی تخون ناکەوێ حەتمەن کاری قاچاغیش ئینسانی مەردی نەوێ بە ڕۆژ بستە کەمینی خەڵکی ئاوا کاشەوێ بەندی ڕابەر خۆش ناوێ و زەڕبەی بە دوژمن کەوێ بۆ ڕابەر خۆش ناوێ و زەڕبەی بە دوژمن کەوێ. ئای دەڕۆم لەو شێو هەردەی دادەنیشم مام دوێنن. ئای دەڕوانمە نێو ئازادی پڕ پڕ لە چاو شەهێنن یارم لە نێو گوڵاندا گوڵ خۆی بۆ ڕادەژێنن هەندێ لاقی دەشێلن هەندێکیش باوەشێنن هەرچی هاتووە مێوانە تێکڕایان بەخێر بێنن بۆ خەلۆ و قوتیلیە چونکە دوژمن بەزێنن بۆ ڕابەر و عومەریە ئەوان بۆ من بمێنن قاچاخچی فەڕەنساینە و گشت دنیای دەهەژێنن. ئای دەوای دەردەکەم جوانێ سەورێ لێم بگرە مانێ باسی بەعری عومانێ لە منی ماڵوێر عەزیزە ژێر جێلەی لەسەر نانێ سەد خۆزگەم کا بە دوێنێ ئەو کچات بۆ دوکانێ ئەو نازەی ئەو کچە دەیکا هیچ ماشێنێک نایتوانێ ناردیتم بۆ تارانێ پارچەی بێنن بۆ جوانێ پارچە یاری سیندار نەخشی چین و تایوانێ خەیاتێکیش بیدروێ یەکەم بێ لە جیهانێ پاچاو جوان لەبەری کا بۆ پۆزی خیابانێ سوورەی ئیستەنبوڵی بەندە بەندی بۆ دانێ بەندی ڕەنجە فەڕەنسیە بە سوورەتی قورعانێ لەگەڵ ئەو کاک سەمیرەی عالیەن وا لە زیندانێ سەمیر هەنارەی عالیەن وا لە زیندانێ. ئەی بە قورانی زەمبیلێ بە بەردی خانەقایە. ئای خۆ من دەچمە زەمبیلێ سەد مریدی تێدایە. هەمرید بم بە قوربانتان تێکڕا بۆ بکەن دوعایە. خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە. لەبەر ئەو زولفەی دەمرم تازەی لە خەنەی دایە. هەرچەند قەولم پێ دەدا شەوێ درۆی دەکانایە. ڕەبی خودا ژیری بێ هەرچی سەید و مەلایە. ئادەمی شاوێسی کوردی ڕوکنی دنیایە. بەندی شاڵاو خەیلانیان دەستوریان لەسەردایە. حەمە تیتۆی دەدوێنم مەشهوری فەڕەنسایە. بە یادی کاکۆی گەورە ئیمپڕاتۆری دنیایە. بە ڕەوەزی هەر دەڵێم کوڕی حەسەن مەلایە. ڕێکانی ئەڵمانی یادی لە یاداندایە. یادی خەلۆ فەڕەنسی دەڵێی تۆفان و بایە. قاچاخچی ئەو مەشهورە کەسی دەرەقەت نایە. لەگەڵ قوتیل فەڕەنسی لە یەک. ئای ئەوەی کە دەیدا بە من هەمووی غەم و ناسۆرە. ئەوەی کە دەیدا بە من هەمووی غەم و ناسۆرە. لە ڕوخساری چاوڕەشدا ڕۆژە مانگەی یا خۆرە. لێرە بە قوڕگم دەکەم هێرەی بە قوڕگم دەکەم ڕیزە وەک چاردەخۆرە. شادی عەمەد تیتۆیە کەلیمەم کەوتە نۆرە. بە یادی کاکۆی گەورەم بژی ئەو ئیمپڕاتۆرە. ئای لێرە ماڵمان بار دەکا دەڕوا بۆ بێژنگ بەسەر ناوێرم مەکچەی ماچکەم لەبەر پۆلیس و ئەسکەر هانای بەبەر خوای دەبم دووەمین بەبەر پێغەمبەر هەناسەکەم مەڵکێشا لای دڵم دەرچوو دووکەر لای من دەسووتا ڕانیە و بتوێن و پشدەر بۆ ماچەکەت هەرزانە حەمامیان و ئاخ تەتەر کانی پانکە و ئاخ جەلەر هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو خاکمان بەسەر پێرێ سات 11 بوو من لە ماڵێ هاتمە دەر زۆر بە شێتی و سەرخۆشی ماڵی یارم گرتە بەر سەعات یەکی شەوێ بوو کاتێ گەیشتمە وێندەر بە نەرمی لە دەرگامدا دیتم یارم هاتە دەر دەستی گرتم جوتیار جان لە پلیکانەی بردمە سەر ئەو شەوەی لەگەڵ ئەو چەک کاتێ خۆشم بردە سەر بەیانی ئەگەر ئاستام بابی وەستا بوو لە دەر یەک بە خۆی هاواری ئەکرد خەڵکان زوو بمگەنە سەر تا لە دەرگەی چوومە دەر هەزار جارم کەوتە بەر ئەو کارە لە من ڕوویدا نەگبەتم خاکم بەسەر زانیار بەر نەشەی لێدا باڵ دەگرم وەکو کۆپتەر خەریکە لێت تێک دەچێ سوێند دەخۆم بە پێغەمبەر جوتیاری ئازادی بەسەر چاو و بەسەر سەر تایەفەی مامە ئەبەی تایەفەی مامی ئەبەی زۆر بەخێر بێ کاک هونەر مامە چاوشین لێرەیە خۆشمەوێ بە پێغەمبەر پایەدار بێ کاک گەیلان بژی گەیلان دلایڤەر لەگەڵ ئەو کاکە عەلیەی دوور بن لە چاو و نەزەر. ئای ئۆگڵ ئۆگڵ گوڵاڵم گوڵە عەڵەی لە کوێستانی هۆگڵ ئۆگڵ گوڵاڵم گوڵە عەڵەی لە کوێستانی باوەڕ ناکەم بۆ من بی وایە بە سوک و ئاسانی شەر بێ نەمرم دەتهێنم بکرێمەوە زیندانی ئەو دلای بەرە خۆش بێ بە سڵامەتێ گەیلانی زووت لەگەڵ کاک هاوشاری دوور بێ لە نیگەرانی. بۆ هونەری یاڤەیە دوایێ نەڵێی نەیزانی مەعمە چاوشین لە کێیە ماچ دەکەم چاوەکانی بەندی عەتەم یاخیە بە شادی مۆمی گیانی بۆ ئەمە ساڵەی دوور درێژ و تورانی جووت لەگەڵ ئەو چیچۆیەی نەوینێ نیگەرانی ئەو جوتیارەی ئازادی بە سلامەتێ بارزانی بێ بەڵای بێ جوتیار یادی دەکەم بە جوانی بە دڵ و گیان خۆشم نەوێ بارزانی بەریتانی بۆ هونەری یاڤەیە دوایێ نەڵێی نەیزانی پێغەمبەر سەرکەوتوو بێ خۆی و عفریتەکانی هەڵمەزوانم تەسویر کەم شازی کامیرەوانی. ئای شیرنی دەڵێی نەباتی خۆ دڵیاوی حەیاتی بۆچی وا کز و ماتی دەکەم بای گوڵ و گوڵزار ئەو ڕێی پێداتی لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ نەجاتی هەولێر بلە سەرژێر شارم نارە و قەڵاتی با لەسەر تۆ زیندانم لای پارتی دیموکراتی خودای بۆ خۆی دەزانێ هەڵەکە لە دێهاتی دەڕوە خۆی دەرەنجێنێ وەک مەستی سوواتواتی بۆ جوتیار ئازادی دڵخۆش بێ لە حەیاتی بەندی هونەری یاڤەیە نەژی بە کز و ماتی بۆ مامە چاوشینیە و دوو چاوی زیباتی بارزانی قوشتەپەی نەژی بە کز و ماتی لەو غەوسەی دەکەم تەڵەب دڵخۆش بێ لە حەیاتی دڵخۆش بێ لە حەیاتی. شیرنەوە دەڵێ شەربەتە جوان و ڕەزا جەنەتە ئەمن و ئیمانم وایە لەسەرە من بەمنەتە خاکی بۆ کارێ پێڵێ هێشتا نیوە قیمەتە خودایە بۆ خۆی دەزانێ لە ماڵە کەڵەگەتە جاگەر خودایە بنداتێ دۆستی جوان لەر نیعمەتە شەوان تاکو بەیانی بەو ئایفۆنەی لە خەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە لەبەر چیە نازانم بۆ لە من بێمنەتە بۆ ئادەم شایستی بەندەی وارە خزمەتە بەندی شاڵە و خەیلانیە پێم وابێ لەسەر خەتە شادی حەمەد تیتۆیە ئەو ئاهەنگە تایبەتە بە یادی کاکۆی گەورە لە فەڕەنسای حکومەتە ڕەوەزی حەسەن مەلای دەڵێ سەرۆک حکومەتە بۆ قوتین فەڕەنسی دەزانم بلیمەتە دەزانم بە هەیبەتە. ئای یار بە کوچەیدا ڕابردم زوو لایدا ماڵی ئێمەم ماوەی ساتێ دانیشت نەمزانی کاری پێمەم ئەنگوستی لەشی جێشت هەتا مردنێ پێمەم شەرتە قەت نەیفەوتێنم بۆ شەوێ چرای ڕێمەم لە کوڕە تاڵیان هەڵداوە چادر و ڕەشماڵ و خێمە لە پەراو سنگەی نەمرم دەڵێی پێشەوی ئێمە بۆ جوتیار ئازادی مادەم ئومێدی پێمە بەندی حەمەد هی تۆیە دوور بە دوور چاوی لێمە بۆ خەلۆ فەڕەنسی دەڵێی سەرۆک هەرێمە پایەدار بێ کاک ڕابەر خۆشەویستە بۆ ئێمە چی قاچاخچی فەڕەنسای هەر هەمووی چاویان لێمە هەر هەمووی چاویان لێمە.